کە ڕەشەبای هەڵچوون هەڵی کرد، شەپۆلی شێتی بەرچاولێڵی کرد، نەمانواندن پەردەی شانۆ داخرا، لە پشت و ڕوویی ڕاستی زوو دەرکەوت، ماسکی ڕووی فرێدا بەرەو ئەسڵی برد، ماسکی ڕووی فرێدا بەرەو ئەسڵی برد. هەندێک کەس هەیە بە شێوەی گوڵم، دوور بنیان نزیک هەر لە ناو دڵم، هەندێکیش هەیە تەواو بێکەڵکن، هەتاک و ئەمرن سەرباری خەڵکن، ڕووکە ئاوا بێ ڕووکە دەستنیشان، مەبە بە دڕک بۆ بەرکەی ئینسان، گوڵ و دڕک هەردوو ڕووەکن، بۆ بەرکەی ئینسان کامیان بێکەڵکن، کە گوڵ جوانترە ببە بە گوڵێ، جێگای خۆدانێ لە هەموو دڵێ. بۆ گەلێکی بەژمەینەت هەتاک و کەی هەر بێدەنگ بم، ناژەیەکی بەسەر زیندوو کۆینایەتی بە مانای چی، تاکەی بۆ خۆش سێبەرت بم، جوانی ژیان وەک گەڵای پاییز، لە ژیانم پێت هەڵوەراندم، ئێستاش سوپاسگوزارت بم، نەهامەتی و هەر بێدادی، تاکەی لە ژیان سوالکەرت بم، تاکەی گۆشەی نەهامەتی یان ئاوارەی هەندەران بم، لە پاچی بەم دەردەم دەبەی، خاوەن بستێک لە خاک نەبم، هەتاک و کەی هەر بێڕەحمیت، هەتاک و کەی دەروێشت بم، لەناو جوانیژی خەڵەکان بۆت بە پوولەی باڵشکاو بم، لە شەقامی شارەکەمدا بۆ ڕێبوار بم، بۆ بێناز بم، لە ئاسۆی ژین هێندە دوور بم، ئاواتە خواز بە مردن بم، کوانێ ماف و ڕۆژانەکەم لە بەرگمدا لە هاوین بم، لە موچە و دادپەروەریدا هێشتا کە هەر لە زستان بم، دەبا هەروا بەژمەینەت بم، تا لە بەرگی حیزبدا بم، دەبا هەروا دەست بەسەر بم، تا پاسەوانی فێلات بم، منی بێنان پێت ڕازی بم، گەر ژیر نەبم بۆ ناچم یارب بێ ئاو بم. بینکورتی لەو تاڵە قژە دەچێ، کە بەدەم شانەوە لە پەرچەم دەردەچێ، بۆ پاشەکشێ لە بەردەم هەر کۆسپێ، بیان و بەهانە لە دەم دەردەچێ، دەبینین زۆر جار دڵی ئێشاوە، چەشمی پەڕەی گوڵە بەدەم باوە، چەشمی پەڕەی گوڵە بەدەم باوە. ناڕازی بووین بە زاڵمێ، بەڵام ئێستا ئەو مردووە، چی بکەم لە ناو گەلی خۆمان، زۆرن ڕێ ئەویان گرتووە، دڵمان خۆش بوو زاڵم نەما، وتمان خەڵک ئەژێتەوە، نەمانزانی تەوری دەسمان زوو کلشی خۆی ئەمڕێتەوە، تروسکەیەک بەدی ناکەم، گەلێ بۆیان وا لە چۆکە، سەر و ژێری ئەم خاکە، وا لە دەستی چاوچنۆکە، بەچی خۆشکەم دڵم ساتێ، تەنیا جارێ حەق نابینم، کاسە لێسێ لە پێشترە و لە سەر زانا و عالمی دینم.